عبدێک لە عەبدەکانی خوا 500 دانە ساڵ عیبادەتی خوا ئەکا، 500 ساڵی ڕەبەق عیبادەتی خوا ئەکا. کاتێک کە وەفات ئەکا خوای پەروەردگار ئەفەرمێ بە ڕەحم و بەزەیی من بچۆرە بەهەشتەوە. ئەڵێ خوایە من 500 ساڵ ئەهلی تەوحید بووم، خەڵکی بتیە پەرست. من 500 ساڵ حەڵاڵمە خوارد، خەڵکی حرامێ خوارد. من 500 ساڵ لە سنوورەکانی تووە خۆمە پاراست، خەڵکی سنووری بەزاندبوو کەلئەنعام بەل هوم ئەضەل سەبیلا، هاوشێوەی ئاژەڵ خراپتر. چۆنە بێ من ئەو هەموو کردەوانم بڕوا و بە ڕەحم و بەزەیت و بچمە بەهەشتەوە؟ خوای پەروەردگاریش ئەمرەکا بە مەلائیکەتەکانی ئەفەرمێ ئەو چاکانی من لەگەڵیا کردومە نیعمەتی بینینی بۆ بخەنە سەر تەرازۆکەی لەگەڵ 500 ساڵی عیبادەتە، 500 ساڵی تەوحید، 500 ساڵی خواپەرستی، 500 ساڵی شەونخوونی، هەژاری، داماوی، کوڕمردن، هەمووی بۆ بخەنە سەری. کاتێ سەیرەکە کردەوەکانی ئەچێتە ئاسمانە و تەنها نیعمەتی بینین چاو. خۆ زۆر کەس ئێستا چاوی هەیە بەڵام حەق نابینێ. واللهی گەورەترین نیعمەتێکە کە خوای گەورە چاوی پێداوە، قورئانی پێ ئەخوێنی، چاوی پێداوە دایک و باوکی خۆتی پێ ئەبینی، چاوی پێداوە بە ڕەحم و بەزەیی خوا حەقی پێ ئەبینی و باتڵ ئەناسی. ئەفەرمێ دە عەبدەکەم بەرن بۆ دۆزەخ، ئەڵێ خوای پەروەردگار داوای لێبوردن نەکەم، بە ڕەحم و بەزەیی تۆ ئەمێ بچمە بەهەشت. هەر کەسێک لە ئێوە هەر کردەوەیەکتان هەیە بەم کەسە شەوکە قسەتان بۆ ئەکا لەوە دڵنیابن خوای گەورە بێ پێویستە لە من و تو. کۆتایەکەیەکەمە ئەوە، هەر کەسێک لە ئێمە هەرچی کردووە بە ئەندازەی یەک سەحابەیەکی نەکردووە کە مشتێک لە بەخشینی ئەو بە شاخ و چیاکان ناژمێرێ من و تۆ بیکەین. لە کاتێکا کە هەموو کەس دژایەتی ئیسلامیە کرد ئەوان خزمەتی پێغەمبەریانە کرد عەلەیهی سەڵات وسەلام. ئەفەرمێ هیچ کەسێک لە ئێوە بەکردەوەی خۆی ناچێتە بەهەشت. وتیان جەنابیشت ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بەڵێ منیش إلا خواي پروردگار مني لرحمتي خويا غرق كردوه. والله أو رحمة خواي پروردگار بو منو توشي داناوه. هر کسی دز بدينكي وبقري، هر کسی دز بأخلاقي بيغمبري خوا وبقري صلى الله عليه وسلم. خزمتي إسلامكي بكا للروج قيامتها خزمتي خوي أكا. شكم لبخاري ولا مسلمة فرموديكي صحيحة يا أفرمي إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها. من نيجو شو نيجو توحيد سنة حجاب عباكتم بوت خستة تاي ترازو وبوفاشم برام برد. هر کەسێک لە ئێمە خێری هەیە بە لە دنیا سپاسی بکاو مەغرور نەبێت